بەخوا منی قەسەم بەخوا ئەلێ مەیتەکەم بکەوێ بە یەک زەلام ناڵم دینارێکم بەرێ، قەت ئەوەم نییە، قەت ئەخلاقانەم نییە. لێ بێ. عەلەیکە سەلام بەقوربان. تەندروستی چۆنە؟ وەڵای تەندروستیم هەتا بڕیت باش نییە. بۆ؟ باشێکی کامە؟ کامە باش؟ من ئەگەر بم بێت و خوا دێم بۆ ئەوە. ها؟ تەمەنە چەنە؟ وەڵا تەمەنم مالی 42ە. هیچ ئیشەکەیت؟ ئیشە پێکرێ ئێستا؟ ئیشی چی؟ ئەوە من ئەوم بۆ هەڵ ناگیرات بخەمە ناو تەکسێکەوە، ئەلێ خێرخوازێک بۆ هێنامەتە ئێرە بەخوا. دۆخ و گوزەرانتان چۆنە؟ وەڵی باشی گیانە. کامە بەقڵ وەڵەکە ئەو پیاوە ئەڕۆ. بەدەم قسەکردنەوە ئەڕۆین بەربەشەوە. مامە گیان دۆخ و گوزەرانتان چۆنە لە ماڵەوە؟ وەڵی باشیمان تیا نییە نەبەخوا درێکی بۆ بکە بۆ چۆ ئەو چوو ئەویا کەی باش وایە نەتوانێ نەتوان لە چوار چێ دەشێت هەرگێرە بیباتەوە بۆ ماڵەوە، ئەبێ باشەکەی کامە بێ، باشێکی بەساقە. هیچ مووچەیە شتێکی هەیە؟ 150 هەزار ئەوی وا دوو مانگ سێ مانگ نایان داوەتی، ئەوایان کە خۆ دەزانی. ئەم ژیانە مەرگە ساتە تۆژە تاوێ پێ بکەنی. بەس خوامان هەیە و بەخوا منی قەسەم بەخوا ئەلێ ئامەتەکەم بکەوێ بە یەک زەلام ناڵم دینارێکم بەرێ، قەت ئەوەم نییە، قەت ئەخلاقانەم نییە نەبەخوا. ئەی بەچی ئەژیت؟ وەڵای بەس بەوەیە ئەو مووچەیەم 150 هەزارە، لەوێ 5 هەزارێن، لەو سەری شوێنمە 5 هەزارێن، بەخوا لەو سەری داوای زیاتریش دەکەن. لە بەربانگی بەربانگە چی و خوارد؟ وەڵا لە بەربانگ ئاو و قرێ خورمایە و شۆربایەک و ئاوانێ. ئەی خواردنی تر؟ وەڵای تر ئەوەیە گەر تۆزێ برنج بێ خۆم تەواو. ئاوایە.